زۆرن ئەو هونەرمەندانەی کە هەمیشە هەوڵ ئەیەن خزمەت بە بواری گۆرانی و موزیک بکەن و بێگومان زۆر کاتێ هەندێک لەو بەرهەمانەی کە پێشکەشی ئەکەن لە پاڵ شعرێکی جوانی شاعیرانە بێتە بەرهەمێک بۆ دەنگی گۆرانی بێژێک. هەندێک کاتیش هەیە جیاواز لەمە کار ئەکەن لەوەی کە چۆن بتوانن بە تەنها چەندین ئامێری جوانی ژەنراو بگەیەنن بە گوێی بیسەر و بینەرەکانیان. ئەم ئێوارەیە بەڕێز عومەر عەبدوڵڵا کە بەڕێزیان موزیسیان و ساڵانێکی زۆرە خزمەت بە گۆرانی و موزیکی کوردی ئەکەن لە ستۆدیۆ کورسات مەگەزین میوانن و نوێترین کاریان گفتوگۆکەین کە ئەویش ڤیدیۆ میوزیکی میناسە. کامەر زۆر بەخێر بێی سڵاوت لێ بێ. زۆر سپاس، سپاس بۆ ئێوەش بۆ میوانداریە. زۆر بەخێر بێی، سپاس بۆ تۆ. با لە میناسەوە دەست پێ بکەم دواتر ئەگەڕێمەوە ساڵانی ڕابردوو. بەڵێ. میناس واتای چییە؟ میناس کارێکی نوێ بۆ چەلۆ و ئامێری پیانۆ. بەڕاستەکە بە ناوی خوشکەزایەکمەوە ناوم نا. ئەم کارە تاوان پێشتر چەندین کارم هەبوو هەر بۆ چەلۆ و بۆ پیانۆ و بۆ ئامێرەکانی تریش، بەڵام ئەم کارە لە دوای زانکۆوە ئەم کارەم دانا دوای تەخەڕوج. لە موزیکەکە ینی لە دوو فۆرمە لە فۆرمێکە خۆی بێنتەوە بە دوو شێواز بڵێن وەک داڕشتنەوەی score ێکی ئینم بۆ دروست کرد بڵێن وەکو تەسویریش لە کاتێک کە بەفرباری خۆم گۆڕی قاتێکی قاتێک بە تایبەتی بۆ کڕی بوو لەگەڵ خێزان هەسە بە بڕۆین دەروتی چیەکەی وتم خۆم گۆڕیتم با بڕۆین کامێرێکی شەق و شڕمە چوم ینی لە پارکی هەواری شار هەر لەوێ لەگەڵ هاوڕێکی خۆشەویستم بارام سعید ئەویش وتم بەسەوە نە پەنجە بنێ بە کامێرەکە خۆم دوای حەلیەکەم. بەڵێ ئیتر هەرچۆنێ بێ توانیم ئەو کلیپە بەرهەم بێنم بە quality ێکی باش و پێشکەش بە ئێوەی بەڕێزیش دەکەم. دەست خۆش. کەوایە میوزیک ڤیدیۆکە چی با بڵێم خستە سەر موزیکەکە چونکە ئەم سەردەمە لە ئێستاوە کۆزانین کاومەر سەردەمی social media و میدیا و بێگومان ئەم بابەتانە ئەبێت لە ڕێگەی ڤیدیۆکەوە بنێت بخرێتە بەرچاوی خەڵک. زۆر ڕاستە میدیا یعنی چاوی هەشتەمە ئێستا لێرە کاریگەرێکی زۆر ڕاستەوخۆی هەیە لەسەر زۆرینەی کارەکان لە هەموو بارەکانە بەڕاستی بە تایبەتی بواری موزیک و هونەر کە زۆرینەی بە گوێ و بە چاو ئەبینرێت موزیکیش یعنی تاکە ڕێگەیەکە لە هەموو بتەوێ نەتەوێ لە هەموو کایەکانی ژیانە زەروریەتە و ڕاستەخۆ ناڕاستەخۆ ئەیدا لە گوێمان و بەرچاومانەکەوێت. منیش یعنی کاتێکم کارم record کرد کە دامنا زۆر ویستم کلیپێکی جوانی بۆ بکەم هەرچەند کە یعنی نەمەزانی چۆن بکەم چکە چی بۆ شوێنێ ئەڵێ بەسەر چاو بەڵام هەر کارەکە تاخیری بێت و زۆر بە زەحمەت کاری تەسویرەوە ناکرێت لە زۆرنی کەناڵەکانەوە ناچار خۆم کامێرێکم هەبوو خۆم بۆ کارە هەستام. هیوادارم بەدڵتان بێ گەر. لەگەڵ بینەرانە بەشێک لە بەرهەمەکە بینین و ئەگەڕێنەوە فەرموو. فەرموو. دەستەکانت خۆش بێ کامەر. بێجگە لە چەلۆ بینە لەگەڵ کام ئامێرانەی تر باشە؟ وەکو لە ئامێرە ڕۆژهەڵاتەکان وەکو قیچەک کەمێ ئەتوانم کە لەگەڵ ئامێری ڤایلینش چونکە سەرەتا لەسەر ئامێری ڤایلین بووم بەڵام لە ساڵی هێشتا حوتەوە چوومە سەر ئامێری چەلۆ. تێکەڵکردنی ئەم دەنگانە، دەنگی ئەم ئامێرە موزیکانە چۆن کاری لەسەر ئەکەیت؟ چونکە ئەوەنەی کە من بزانم لەگەڵ ئامێرە ڕۆژئاوایەکانا بینە زۆر باشە. دەنگ ئەتوانین وەکو ڕەنگ ئینی بکەین چونکە هەر ئامێر و هەر دەنگێک ڕەنگێکی تایبەتی خۆی هەیە دوای ئەوە شارەزابوون ینی ناسینەوەی ئەو دەنگانە و جوانی چۆنیەتی بەکارهێنانی لەگەڵ ئەم هەموو ئامێرە وەک خاصەن کە خۆم وەکو composer وەکو composition خوێنەوە لە زانکۆ ئەتوام وەکو موزیکدانەر وەکو مخریجێک وەکو دەرهێنەرێک سیرکەم بەڵام دەرهێنەرەکە هەموو ئەکتەر و هەموو کایەکانی بینێت بەڵام ئێمە لە خەیاڵمانایە یعنی زۆر قورسترە بۆ ئێمە چکە بۆ ئەبێ دوای شارەزابوونی هەموو acoustic و هەموو arrange و وینی ئامێرەکان و بواری ئامێرەکان و دوای ئەوە ئەنجایی کاریان لەسەرەکەی ئەم هەموو ئامێرە بەیەکەوە ئیتر لە بواری ڕۆژهەڵاتیان لە بواری ئۆرکسترایە بێ یان لە بواری لە هەر بواری سونەتیا بێ تۆ ئەم هەموو ئامێرە بەیەکەوە داخڵەکەیت هەموان ئەرکیانەیتێ چۆن بەیەکەوە وای لێ بکەیت کە نە خەڵک بێزار کەی نە مێشکی خەڵک کەیت بەڵام ئەتوانی بە هەمان دەوریان بێتی و و تاکە تاکە حیواریش لە بینیانە هەبێ یان دوان دوان حیوار لە بینیان هەبێ ئەمە کارێکی ئاسان نییە وابزانم. ڕاستە بێگومان. چۆن ئەم ئامێرانە کاومەر کاری لەسەر کردووە بۆ ئەوەی کە خزمەتێک بە موزیکی کوردی بکات؟ من لێرە سوپاسی ئەو کەسانەکەم ئەو مامۆستایانەی کە منیان فێرکرد شانازیان پێوەکەم شانازی بە خۆمە ناکەم بەوان یەکەم چکە یەکەم مامۆستا فەڕەنسیس مامۆستا عەبدوڵا جەمال سەگرمە ئەو مامۆستایانەی کە بەڕاستی دەستیان گرتم مامۆستا ولەمی حنا بەڕەحمەوێ ئەمانە زۆر دەستیان گرتم و زۆر ڕێنیشاندەرم بوون و لە پێش هەموو شتێکەوە فێری پەروەردەیان کردوین یعنی پێش موزیک فێری پەروەردەیان کردوین دوای ئەوە فێری کوردایەتیان کردوین یعنی کە موزیک لەگەڵ نەتەوەکەمانە هاوشانی نەتەوەکەمانە دوای فێرکاری یعنی لەگەڵ پەروەردەیە یعنی کە چۆن ئەم موزیکە لە بواری پەروەردەیە بەکاربێنین یعنی بۆ خزمەتکردن چکە هەموو هەموو کایەکی ژیان دوو هەموو بڵێن ئەو شتانی کە بەکاری لە ژیان ڕۆژانەماندا خاصەن تەکنۆلۆژیا دوو هینی هەیە دوو ئاراستەی هەیە بە چاک و بە خراپ ئێمە سپاس گوزارین کە مامۆساکانمان بۆ ڕێگە ڕاستە پەروەردەیان کردوین کە بتوانین شانبەشانی موزیکی کوردی کە بیرکەینەوە کە موزیکی فۆلکلۆر و موزیکی کەلتوری خۆمان تێکەڵ بەو ئاستە بۆ بەو ئاستە بکەین کە لەگەڵ موزیکی جیهاندا کە ئێستا کراوەتەوە بە ڕووی جیهاندا خاصەن لەم چەند ساڵەی ئەخیرا کە لەم 15 20 ساڵی ئەخیرا کە زۆر بە درگای دنیا کراوەتە دنیا بووە بە تۆپێکی خڕ ئەبێ ئاگامان لێبێ کە ئەم ئیشەی کەیکەین لە ئاستی local یا تۆزێ بەرزی کەینەوە ڕاستە. چونکە زۆرینەی خەڵک گوێ لێ بێت. کار لەگەڵ زۆر لە هونەرمەندانی کوردا کردووە. بەڵێ. کام موزیک یاخ بڵێم کام کارت کە هەمیشە تایبەتە لە لای تۆ؟ نەبێ بە خۆڵکێشان زۆرینەی کارەکانم زۆرم یان دڵم پێخۆشە چۆن یانی هەست بە سۆزی مناڵەکانم ئەکەم هەست بە تام و چێژی مناڵەکانم بکەم کارەکانیشم لای من وەکو مناڵەکانی خۆم سەیرەکەم چونکە لە هەر ئاستێک و لە هەر بوارێکا بێ هەر کارێکم بۆ بە level ێ بۆ بە step ێ بۆ کارێکی داهاتووم یعنی بۆ بە ئەزمونێک لەبەرەوە کارەکانم هەر کارە و لە شوێنی خۆیان دڵم پێ خۆشە چ کار لە بواری مناڵان چ لە بواری گەورەیە چ لە بواری موزیک موزیکی بەحت. زۆر لە ئەو هەوڵانە گرنگە بۆ موزیسیانان کە لە پاڵ ئاوازدانانیان، لە پاڵ کارکردنیان لەگەڵ هونەرمەندانا، خۆشیان بەم شێوەی ئێستای بەڕێزت کار بکەن بۆی لانی کەم چەند موزیکێک و چەند پارچە موزیکێکیش بێت کە پێشکەش بە دنیای گۆرانی و موزیکی کوردی بکەن و بمێنێتەوە. ئەمە تا چەند لە هەوڵی چەند ساڵی کە عومەرا بووە کە لە پاڵ کارکردن و ئاوازدانان و لە پاڵ موزیک ژەنینی بۆ هەر هونەرمەندێک بەڵێ. کاری بۆ خۆشی کردووە. هیچ نەبێ لانی کەم چەندین پارچە موزیکی بە تەنها ژەنیوە کە گوێگر بتوانێ گوێی لێ بگرێ؟ هەر لە سەرەتاوە من ئەگەر بڵێم یەکەم کارم کە لە ساڵی نەوەیە دامنا مامۆستا فڕەنسیستی هانیە داین ئەو کاتە تیپی مۆسقای دیلانە بوو مامۆستا فڕەنسیس سەرپەرشتێ کرد لەگەڵ مامۆستا ولێم و مامۆستا خەلیل سەرکار و سەرپەرشتیانە کرد. مامۆستا فڕەنسیس زۆر هاندی داین وتی خەریکی موزیک بن موزیک دانێن. ئیتر زۆر خۆمان کۆ کردەوە من یەکەم پارچە موزیکم بە ناوی جوانی سروشت و بۆ کاتە وەکو یادەوەریە. هەر لەو کاتەشا دکتۆر عەبدوڵا کە هاو بۆ نەشا مدرەسی ئیشەکەی بینی لە چەند ئیشێکا ئەوی منی هەڵبژارد خۆشبەختانە و لەو دەقەیەوە کە score ەکەی وەرگرت و چەند زانیارێکی ئەوە عەلاماتی استفهامی دانا لەسەر score ەکە وتی ئام chord انە لێ ئەو بڵاو کەرەوە یانی کە ئیتر زۆر شاگەشکە بووم لە کەسێکی ئاوا یعنی ئەتوانێ هەموو بەڕێزیان ئەو زانیارە لێوەرگتن. ئەجا بەڕێی من بەڕێی من هەر کەسێکە لە بواری موزیکا شتێکە زانێ یان ئاهاوی بێ ئایان دراسی بێ ئەکادیمی بێ گرنگی بە ئامێرەکەی خۆی بات ئەجا لەگەڵ ئامێرەکە بتوانێ بتوانێت گرنگی بە موزیکی ڕۆژهەڵاتی و موزیکی نەتەوەی خۆی بات لە پێشەوە ئنجا بوارەکانی ئەکادیمی. کار لەگەڵ مناڵانیشا ئەکەیت؟ بەڵێ. ئەم جیاوازیە بۆ تۆ چۆنە دانانی ئاواز بۆ بەرهەمێکی مناڵان؟ مناڵ بە چۆن ئەڵێ بە کەرەسێکی زۆر پاک زۆر گەردوونی زۆر یانی شتێکی تایبەتە کە خوا دروستی کردووە زۆر پاکە لای من وەکو دایمە باسیەکەم وەکو هەویرێک وایە کە چۆن بیشێلیت و چی لێ دروستکەی ینی ئەوە ئەدوریتەوە لەبەرەوە لای من دنیایەکی زۆر جیاوازە مناڵ کارکردن لەگەڵ مناڵشە زۆر قورسە ینی ئێستا بەداخەوە ینی خەڵک وازانێ بواری مناڵ زۆر ئاسانە بەڵام نا زۆر زۆر قورسە چونکە بۆ تۆ لەو دەقەیە یەک شتی غەڵەت بە مناڵ بڵێ ئیتر باوەڕێ بە دایان مامۆستا ڕێک نابێتەوە غەڵەتە. چونکە ئەچەسپێ خانەکانی مێشکی بەتاڵە یانی چی پێ بڵێ ئەوە وەرەگرێ خاستەن لە بواری موزیکا بتانی موزیک ئاشناکە یعنی جا هۆنراوە شعرکە ئەو وشانە وشەیەک هەڵبژێری کە لە ئاستی مناڵەکە بێ یعنی من تێبینی زۆرم هەیە لەسەر شعری مناڵان بەداخەوە کە مناڵ یعنی گەورە شعرەکان زۆرینەی گەورەیە بۆ مناڵ. هەنێکی تایبەت هەیە یانی مناڵ دەبێت لە زمانی خۆیەوە ئەو شاعیرانە لە زمانی مناڵەوە شعرەکان کە مناڵ دەبێت وەسفی سروشت بە وەسفی ئەو یاریانە بە وەسفی ئەوە با کە چێ بۆ ماڵی خاڵی بۆ ماڵی مامی لە چوە بە سەیرانێ چی بینیوە ئەبێ لۆ زمانەوە شاعیرەکان شعر دابنێن و موزیکێکی سادە و ساکار شتێ بێ کە موزیکێکی پاک بی بە گوێیانە بۆی بۆ جۆرە ئاشا بن نەک بە جۆرێکە. شێوازێکی تر. بەڵێ. لە دوای موزیک ڤیدیۆی میناسەوە کار بۆ خۆتەکەی و کار لەگەڵ بەشێک لە هونەرمەندانی تریشەکەی گەر پێت خۆشە باسی کەین. خۆم ئەندامی تیپی مۆسیقای سلێمانیم لەگەڵ تیپی مۆسیقای سلێمانی چەندین ساڵە لە ساڵی 88ەوە لەگەڵ تیپی مۆسیقای سلێمانیا کارم کردو و بەردەوام تا ئەم ساتەوەختە کارم کردووە لەگەڵ ئۆرکسترای سلێمانیای لەگەڵ دامەزرانیە کە دکتۆر عەبدوڵا جەمال دایمەزران ساڵی نەوە لە پێش ئینتیفازەکە لە دوای ئینتیفازە و ڕاپەڕینەکە یەکەم کۆنسێرتمان کرد کە خۆشببختانە ینی کاریگەریکی زۆر گەورەیە بوو کە خاصەن بۆ نوێنەری نەتەوە یەکگرتووەکان کە هاتە سەر شانۆ وتیان ئەمەی کە کردوتانە حەو ڕۆژ ئێمە عەرزمان کرد لەگەڵ تیپی مۆسیقای سلێمانیە لە هۆڵی ڕۆشنبیری ئەو کاتە هەرو قاعە گەورەیە هەبوو خۆشبەختانە وتیان نوێنەری ئێناتە سەر شانۆ وتی وامان زانیوە کورد هەر شەڕانی و کورد دایمە ڕیشی هەیە و بە شاخەوەی و بەینەوە، بەڵام ئەم حەزاڕەتەمان بینی، ئەم موزیکە جوانەمان بینی، بۆمان دەرکەوت کە کورد بەڕاستی خاوەن حەزاڕەتە، هەر میللەتێ حەزاڕەتی نەبێ و خاوەن شارستانی نەبێ ناتوانێ ئەم موزیکە جوانە بژەنێ. لەبەرئەوە یانی من لە زۆرینەی گروپەکانیشا کارم کردووە لەگەڵ گروپی هۆرە، لەگەڵ گروپی مناڵانە، خۆم تیپی مۆسیقای مەشخەڵم دامەزراند ساڵی 94. زۆرترین کۆنسێرت و ئیشی بەرهەمی بەرهەممان نەبوو. کەواتە ئەم کارانە لە ئایندەیا بەردەوامیان ئەبێت؟ وەڵاهی خۆشحاڵم بەڵام وەکو خۆم یانی حەزەکەم زیاتر بخوێنم زیاتر مومارەسە بکەم زیاتر. گرنگی بەم بە بوارە کللتورەکەی بوارە ئۆرکسایەکەی بوارە جیانەکەی ئیتر تەمەنیشە گەر ڕێگە بە ڕێگە بە بتوانین بخوێنین ئەوە ئیتر. بەو هیوایەم لە کاری جوانتر و کاری باشترا بتبینینەوە و هەمیشە دەست و پەنجەت ڕەنگین بێ. سوپاس بۆ بەڕێز عومەر عەبدوڵڵا موسیان کە لەم بەشەی پرۆگرامە لەگەڵمان بووی. دووبارە بەخێر بێی.